سەخیفترین فەتوا کە درابی لە سەدەی بیستەم فەتوای مەنع کردنی حزب بوە لە ئیسلامەتی. یەعنی وەکو دڵێ بێ بێ نرخترین فەتوا ئەو فەتوایە بوە کە بە ناوی دینەوە درایە. یەکێ لە بانگخوازان دەڵێت چی سەخیفترین فەتوا سەخیفترین فەتوا درابێ لە سەدەی بیستەم فەتوای قەدەغەکردنی حزب بووە لە ئیسلامدا وەکو بوترێ بێنرخترین فەتوا ئەو فەتوایە کە کە بە ناوی دینەوە دراوە قەدەغەکردنی حزب جا یەکەمیان ئینسان وەصفی فەتوا بک بە سەخیف و بێنرخ و شتی وا جوان نییە ئەمە ئەمە چەند تعبیر لە خۆی دەداتەوە ئەو جۆرە مستەلحاتانە باش نییە بۆ فەتوا بەکاربێ توانی بڵێ فەتواکە هەڵەیە توانی بڵێ فەتواکە ڕاستە بە گوێرەی دەلیل ئەویش ئەمە فەتوای سەخیف جوان نییە بۆ فەتوا بەکاربێ دووهەمیان ئایا ئەو فەتوایی کە دەڵێ حزبایەتی لە ئیسلامدا نییە پێکاویەتی یا نەی پێکاوە دەڵێن بۆمان نییە بڵێن ئایا نا بەبێ دەلیل دەلیلی قورآن لەسەر ئەوەیە کە مسلمانان یەک ئومەتن دەبێ یەک ئومەتیش بمێنەوە بۆیان نییە پارچە پارچە بن و خوای گەورە دەفەرمێ ولا ولتكن منكم أمة يدعون إلى الخير دوای دەفەرمێ ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا وەکو ئەوانە مەبن تەفرەقەیان تیا دروست بوو چونکە کە حزبایەتی بوو تۆ بۆ حزبت هەیە بۆ من نەمبێت ئەوە تێستا دەبین هەر بە ناوی ئیسلامەوە چەند حزبێکە ئایا باشە ئەو تەفرەقەیە لە ناو مسلماناندا وەڵا کارێکی باش نییە مسلمانان یەک ئومەت و یەک دەست بن إنما المؤمنون إخوة ئەوە پێویستە و هەروەها خوای گەورە دەفەرمێ ولا تكونوا ولا تكونوا من المشركين من الذين فرقوا دينهم وكانوا شيعا كل حزب بما لديهم فرحون وەکو مشرکەکان مەبن کام مشرک الذين فرقوا دينهم دینەکەیان پارچە پارچە کرد وكانوا شيعا بوون بە پارچە پارچە و گروپ گروپ كل حزب بما لديهم فرحون هەر گروپە و هەر حزبەی بەوەی خۆی دڵی خۆشە کەواتە خوای گەورە زەمی کردوون ئەوانەی کە حزب حزبێنە دەکەن و پارچە پارچەی دین دەکەن و مسلمانان پارچە پارچە دەکەنەوە شتێکی زەم کراوە نەک باش بێت ئەمە دەقی حەدیسی پێغەمبەری خوا عەلەیهی سەلام ئەی کە لە بەرامبەر ئایەت و حەدیسدا عەقڵی خۆی بەکاردێنێ دەڵێ چی کاکە ئەی بۆچی ئەوانەی کە عەلمانین و بێدینن حزبیان هەیە بۆچی ئێمە نەمان بێ ئێ دەڵێن تو دیارە ئەو ئایەتەت قەت نەخوێندۆتەوە خوا گەورە دەفەرموێ ولا تكونوا من المشركين من الذين فرقوا دينهم وكانوا شيعا خوا گەورە دەفەرموێ لەوان مەبن وەکو ئەوان مەبن ئێوە ئەوان غەڵەتیان کرد تۆ مەیکە جا ئەگەر وابێ ئەو زینا دەکا بڵێ کاکە کچێکی جوانە و باشە و بۆ خۆی خۆی ڕوت کردوێتەوە ئێ بۆچی من ڕێگە بدەم علمانیەکە بچێ زینا لەگەڵ کا بۆچی من بۆ خۆم نەچم دەبێت ئێ نابێ کاکە وەڵای پارەیەکی زۆر هەیە کاکە بۆچی عەلمانی بچێ بیدزێ بۆ من نەیدزم ئێ دزی حەرامە ئەو بیدزێ تۆ نابێ بیدزی ئەو زینا بکات تۆ نابێ بیکەی نەک وەڵا تۆ بڵێ وەڵا ئەوەی ئەو کردی بۆچی منیش نەیکەم نا ئەو حزبایەتی دەکات تۆ بۆ تۆ دروست نییە حزبایەتی بکەی براکەم ئەنجا ئەگەر بیانوەکە لە لایش ترەوە ئەی کاکە چۆن دەگەینە حکم و دەسەڵات ئەگەر حزبمان نەبێ کەواتە دەڕوونی کەوە ئەوە بڵێ بڵێ من کورسیم دەوێت کورسی دەوێت ئەگەر کورسی دەوێت برای بەڕێزم ئەوە تۆ بە ناوی ئیسلامەتیەوە مسلمانان گومڕا مەکە بۆ خۆت هەوڵدا بە وەسیلەیەک کورسی خۆت دەست دەخەی دەستی خە ئەمما بڵێ وەڵا من دەمەوێت لە ژێر پەردەی ئیسلام و بە ناوی ئیسلامیشەوە ئەو کورسی فڵانە کەس دەستەی دانیشتو ئیلا دەیە بۆ من بێ بەخوا پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام لە مەکە کورسیان دایە نەیەویست وتیان ئەگەر إن كنت تريد به شرفا سودناك علينا حتى لا نقطع أمرا دونك ئەگەر گەورەیەتیت دەوێ ئەی محمد علیه الصلاة والسلام تۆ ئەو دەعوەیە بۆیە دەکەی بۆی بیتە گەورەی عەرەب کاکەوە یەکسەر دەتکەینە گەورەی هەموو عەرەب هیچ بڕیارێک بەبێت تۆ نابڕینینەوە تا تۆ بڕیاری لەسەر نەدەی وتی شتی وام ناوێت ئەگەر ماڵ و پارەت دەوێ کاکە پارەت بۆ کۆ دەکەنەوە وتی وام ناوێت پێغەمبەری خوا علیه الصلاة والسلام بۆ نەهات براکانم لتخرج الناس من الظلمات الى النور بۆ هات خەڵکی لە تاریکایەکانەوە دەربێنێ بۆچی بۆ ڕووناکی ئینجا برا شیرنەکانم یەک خاڵی زۆر گرنگ هەیە بەداخەوە زەمەنی دەوێت و عیلمی دەوێت تاوەکو خەڵک تێی دەگا. ئایەتێکە سێ شتمان بۆ ڕوون دەکاتەوە واللهی بەس ئەو ئایەتە تێبگەین بەسێتی بۆ ئەوەی لە مەینەت و محنەت و بەڵا مصیبەتەکانی خۆمان تێبگەین ظهر الفساد في البر والبحر خوای گەورە دەفەرمێ فساد فساد مەبەستی چییە لێرە هەندێک کەس یەکسەر وازانێ زینا و فسق و فجور نا فەسادی ئیداری فەسادی اقتصادی یعنی بۆ نمونە بەرەکەت لە خواردندا نەماوە ڕزق و ڕۆزی کەم بۆتەوە معاش نییە یعنی باران نییە هیچ شتێک نییە لەناو خەڵک خەڵک وەزعی باش نییە داهات چاک نییە زرعات نییە ڕووبار نامێنێ بۆچی ئەمە بۆچی ئەم بەڵایمان بەسەر دێ دەسەڵاتداری زاڵم دەبێتە سەرکردە بەسەرێت گەندەڵی زۆر دەبێ پارەی خەڵک دەخورێ و باران نابێ ئەو شتانە بۆ عەدالەت نییە. خوای گەورە دەفەرمێ بما كسبت أيدي الناس بما كسبت أيدي الناس ئا ئەمە ئەوە سەبەبەکەیەتی ئەوە بەرهەمی دەستی خەڵک بەرهەمی دەستی خەڵک یعنی ئەگەر دەسەڵاتداری زاڵم بەسەرمانەوە حاکم بێ تاوانی خەڵکە ئەی خواوە دەفەرمێ والله برا خوا دەفەرمێت وكذلك نولي بعض الظالمين بعضا تۆ ئەوەت قبول نییە چی لێ بکەم ئاەتەکەی خوات قبول نییە براکەی من دەشڵێ ئیسلامەتی ئیسلامەتی خوای گەورە دەفەرمێ، ئێمە خەڵکی زاڵم دەسەڵاتداری زاڵمی بۆ دادەنێین، خەڵکی گەندەڵ دەسەڵاتداری گەندەڵی بۆ دادەنێین، خەڵکی فاسد دەسەڵاتداری فاسدی بۆ دادەنێین. جا وەرە چۆن وەسفی دەسەڵاتەکەت دەکەی کەواتە لە میللەتەکەدا هەیە، چۆنی وەسف دەکەی لە میللەتەکەدا هەیە. ئەها ئەمە خوا دەفەرمێ بما كسبت أيدي الناس، کەواتە با سەبەبیە. ئێستا حیکمەتەکە چییە؟ جارێ پێشەوەی پێشەوەی بگەڕینەوە بۆ حیکمەتەکە پێشەوەی بگەڕینەوە بۆ حیکمەتەکە با سەیری شتێک بکەین ئەویش چییە؟ ئەوەیە ئایا بما كسبت سەبەبەکە خوای گەورە فەرمووی أيدي الناس بەرهەمی دەستی خەڵکە تاوانی خەڵکە ئایا خەڵک سەبەبەکە بۆ خۆیان دەگەڕێنەوە یا سەبەبەکە بۆ خوای گەورە دەگەڕێنەوە یا سەبەبەکە بەس بۆ دەسەڵاتداران دەگەڕێنەوە ها پرسیار لەوە دەکەم ئایا سەبەبی ئەو هەموو ناڕەحەتی کە بۆ من ئەم میلەتی دیدا کێ سەبەبە هەندێک ئەحسنت هەندێک لە بێدینەکان ڕەخنە لە خوا دەگرن ڕەخنە لە خوا دەگرێن ئەوە هەموو خوای گەورەیە ئەو ئەو زاڵمانەی بەسەر ئێمەدا زاڵ کردووە ئەوە خوای گەورەیە وای کردووە خەڵک بەو شێوازە بێت ینی کانەما خوای گەورە ناعادلە کانەما خوای گەورە زوڵم دەکا پەنا بە خوای گەورە ئەوە کۆمەڵێکی بێدین یا منافق لۆمەی خوا دەکات سەبەبەکە دەڵێ خوایە ئەی مسوڵمانە بێ ئاگایەکە لە قورئان دەڵێ سەبەبەکە کێیە؟ کاکە سەبەبەکە دەسەڵات کاکە ئا ئەمانەن ئەم تاغوتانن بڵێم باش ئەگەر بڵێ زاڵمە دەڵم بەڵێ بڵێ گەندەڵە دەڵم بەڵێ ماڵی میلەت خورا دەڵێن بەڵێ ئێ بەڵام سەبەبەکە ئەوان نین کاکە تۆ لێت تێکچوو سەبەب ئەوان نین سەبەبەکە ئەوان نین دەزانی وەکو چی وایە بۆ نمونە چوار کەس لە ماڵێکدان لەو ماڵە کۆمەڵێک با بڵین خواردەمەنی خۆیان مریشک و قاز و چی و چیان لە ناو ماڵەکەی خۆیاندا هێشت بووە کەچی دەرگایان کردەوە و ئیهمالیان کرد و گورگێک هات سەگێک هات شتەکانی خواردن ئێستا لۆمەی کێ دەکرێت لۆمەی گورگەکە بکەین یا لۆمەی ئیهمالی خۆتان ئەگە بڵێ گورگ خواردی دەڵێم ڕاست دەکەی وەڵا منیش دەڵێم گورگ خواردی بەس بۆ بۆ کاکە ئەم گورگە خراپ نانا ئیلا من دەڵێم گورگ باش ئێ خۆم نەوتو باش کەس نەوتو گورگەکە باشە کاکە و من لەگەڵتم گورگەکە خواردی بەس بۆ پێم بڵێ بۆ خواردی چۆن توانی بێ بیخوا من و تۆ ئیهمالین من و تۆ سەبەبین کاکە ئێستا ئەو ئاگای لە سەبەبەکە نییە کە خوا دیاری کردو بما كسبت أيدي الناس أولما أصابتكم مصيبة قد أصبتم مثليها قلتم أن هذا قل هو من عند أنفسكم خوای گەورە فەرمووی لە خۆتان ئەوە ئەوە ئەوەی توشتان دەبێ هەموو خۆتانە هەمووی خۆتانە سەلاوانە بڵێ مامۆستا دەڵێ چی وەڵی لەوەی خوا دایناوە لەو میلەتە باشتر نییە دەڵێ والله میللەت و دەسەڵاتدار پڕ بە پێستی یەکترن پڕ بە پێستی یەکترن وەرە چیم بۆ حساب دەکەی لە گەندەڵی و لە زوڵم و لە ستەم و ناعەدالەتی و خراپەی دەسەڵاتدار وەرە با بۆ دیاریکەم لە ناو هەموو چین و توێژەکانی کۆمەڵ کۆمەڵگادا لە ناو هەموو چین و توێژەکان هەر هەمووی هەیە بە دکتۆرتەوە بە موهەندیستەوە بە مامۆستای مەکتەبتەوە بە مامۆستای زانکۆتەوە بە مامۆستای مزگەوتەوە بە دوکاندارتەوە بە جوتیارتەوە بە ئاسنگەرتەوە بە مەعرەزچیتەوە بە کوتاڵ فرۆشتەوە بە تەماتە فرۆشتەوە ئێ کێ هەیە خیانەت نەکا کێ هەیە گەندەڵی نەکا کێ هەیە زوڵم نەکا وەرە بە ئیسراحەت بڵێ وەڵا پارەم پێ و دەچمە مەعرەز سەیارەیەک دەکڕم ئینشاڵڵا قۆڵم ئا ئەلێرە ڕانابڕن بەشکو ئەلێرە ڕابیبڕن زەمان نییە لەوانەیە ئەلێ ڕابڕابێت کاکە من بە خۆڵ دەتدەمێ چی بە خۆڵ دەمدێ کاکە لە خوا بترسە پێم بڵێ ئێسارەکە چی تێدایە کاکە من لێی نازانم برا ئیشی من نییە نا پێت ناڵێت چاکی زانێ عیبێک خەلەلێکی گەورە هەیە پێت ناڵێت ئێوە خیانەتە ئەوە خیانەتە برا دەچی تەماتە دەکڕیت جوانەکەی لەسەرەوە دانا و ژێرەوە هەمووی گەنیوە تێگەیشتی تاوەکو تۆ دوو قسە دەکەی ئاگات لە خۆ نییە بۆی کردوویتە زەرفەکە و بڕۆ بەخێرچی دەگەیتە ماڵەوە چیم هێناوە من ئەوە چ شتێکە خۆ تازە بۆ دوو کیلۆ تەماتە ناگەڕێتەوە لای دوکاندار شتێک دەکرێت بە دە دینار دەیکڕێ سە دوێنێ برایەک تەلەفۆنی بۆ کردم ئەندام پەرلەمانێک بوو بەس دیارە کەسێکی ئیماندار بوو وتی مامۆستا لە تورکیاوە شت دێنین چل دۆلاری تێدەچێ دەگاتە لای خۆمان وتی لێرە هەندێک بە 300 دۆلار دەیفرۆشنەوە بە 400 دۆلار دەیفرۆشنەوە ئێوە خۆ حکوومەت نییە ئەمە ئێمەین میلەتە میلەت وتی بە چل دۆلار دەگاتە ئێرە کوتی والله بە 400 دۆلار دەفرۆشێ 300 و 400 دەفرۆشێت ئێ تۆ ئەوەندە بێ زەمیر بیت ئەوا بێ ویژدان بی. ئەنجا بڵێ بۆچی وەزعمان وایە؟ ئێ وتمان نەهامەتیەکان بەڵێ خوای گەورەش خۆ دەفەرمێ وایە کاکە مش دەڵێن وەڵا وڵاتەکەمان ئەوە بەڵام بۆ بما كسبت أيدي الناس بما كسبت أيدي الناس کەسبی دەستی خەڵکە جا حیکمەتەکە چی ئێستا ليذيقهم بعض الذي عملوا خوای گەورە ئەوانە دەکاتە سەرکردە بەسەرت بۆی بیچێژی بعض الذي عملوا بەشێک لە بەرهەمی کردەوەی خۆتان بەشێکێتی ها بەخوا هەمووی نییە ئەمە بەشێکێتی ئاوایە حاڵمان ئەی ئەگە بەرهەمی هەموو کردەوە خراپەکانی خۆمان خوای گەورە ڕێک بیکاتە دەسەڵاتدارەکان چکە عمالکم اعمالکم دەسەڵاتدارەکان کردەوەی خۆتانن لەم ئایەتە وەریگرتووە ابن القیم عمالکم اعمالکم لعلهم يرجعون بەشک و خەڵک بگەڕێتەوە کەی دەگەڕێتەوە خەڵک خەڵک ئەسڵەن قەناعەتی بەم ئایەتە نییە ئەسڵەن ئێستا لەوانەیە لەم قسانەدا کە من دەیکەم دەیان جنێوم بۆ بێ ئەمە پیاوی دەسەڵاتە ئەمە تەبریر بۆ دەسەڵات دەکە ئەمە دیفاع لە کورە بابە ئێ من وتم گورگەکە هات خواردی خۆ منم گورگەکە پیاوی چاکە ئێ بەس دەڵێم بۆ بۆ وای لێ هات ئێ تۆ نازانی بۆ قورئان پێت دەڵێ بۆ تۆ نازانی ناشتەوێ بزانی خوای گەورە دەفەرمێ لعلهم يرجعون بەشکو بگەڕێنەوە ناگەڕێتەوە چی بگەڕێتەوە ئەسڵەن وا دەزانێ ئەو ڕێی غەڵەتە چۆن دەگەڕێتەوە بۆی هەر بە غەڵەتی دەزانێ کورە نەک عەلمانیەکە نەک خەڵکە عەوامەکە ئیسلامیەکە ئیسلامیەکە ئێستا گاڵتەی لەو قسانەی من دێ کە لەو ئاەتی خوا وەرم گرتووە گاڵتەی لێ دێ کاکە ئەی چی بکەین ئێستا ئێمە پێیان ئەی چی بکەین بەڕای ئێوە چییە بەڕای ئێوە با بچین ئەو تاغوتانە لە ناو بەرین کاکە تاکە ئێوە جورئەت ناکەن بۆ بێغیرەتن بۆ بە میلەتە ناڵێن ڕاپەڕە ئین چۆن بە میلەت بڵێم ڕاپەڕە بۆ میلەتە بڵێن ڕاپەڕێ با بچن لە ناویان بەرن لە ناویان بەرن دەزانی وەکو چی وایە وەکو وایە تۆ ئاوا دەڕۆی لە پشتەوە تیشکی خۆر لێت دەدا سێبەرەکە لە پێش خۆتە شمشێرێکت بەدەستەوە ئیلا دەیکوژم وا دەزانی ئەو سێبەرەت بێگانە ئیلا دەی تا ڕاکەی لە پێشت دەڕوا تا ڕاکەی لە پێشت دەڕوا کورە چی دەکوژی کاکە ئەوە خۆتیت خۆت ئاوە سێبەری خۆت سوێند بەخوا دەسەڵاتداران سێبەری خۆمان سێبەری خۆتە کاکە بڕۆ بیکوژە چی دەکوژی کوشتت سێبەرەک سێبەریش تر دێ ئێستا جاری وایە لە خۆرەکە لا دەدەی سێبەر نامێنێ دەیتەوە ئەو دیو هاتەوە ئێ ئەوانە لابەرە باشتر دێ بەخوا باشتر نایە بەخوا باشتر نایە ئێ خەڵک ناڵێ هەندێک کەس دەڵێن سەد خۆزگەمان بە سەردەمی سەدام بۆ بۆچی ئێ خۆ ئەگە خەڵک نەگۆڕێ بەس سەدام ناوەکان دەگۆڕێن بەس ناو دەگۆڕێ کاکە کە خەڵک نەگۆڕێ ئەو دەگۆڕێ یەکێکی تر دێ هەمان هەمان بابەتە جا خوا گەورە فەرمی لعلهم يرجعون بەشکو بگەڕێنەوە گەڕانەوەی چی شمشێرەکەی بەدەستەوە دا سێبەرەکەی دا ڕادەکا دەڵێ نا نا ئیلا تا نەیکوژم واز نایەنم جوانتان کوشت لە سووریا خۆتان کوشت میللەتان لەناو برد ئەویش هەر ماوە سێبەرەکەش هەر ماوە دەسەڵاتدار هەر ماوە چی دەکوژی کاک وەرە بگەڕێوە لای خوا تەوبە بکە هەمومان بە خۆماندا بچینەوە برای بەڕێزم مامۆستایەکە فاشیلێکە هەر خوا بزانێ لە مەکتەبێک ڕێ لەوە دەگرێ وەڵا کاتی نوێژ نییە مزگەوت مزگەوت نییە مەکتەب ڕێ لە لە تەڵەبە بگرێ نوێژکە ڕێ لە کچ بگرێ باڵا پۆش بێ ڕێ لە بنکەی قورئان بگیرێت بکرێتەوە لە شارێک هەندێک جار مدیری ئەوقافێکە مەثەلەن لە شارێک ڕێگە نادا دەرسی قورئان هەبێ لە مزگەوتی هەندێک جار مدیری ئاسایشێکە ئەم بنکەیە نابێ بکرێتەوە دەبێت داخرێ خۆت بەچی ئەزانی بەس پێمان بڵێ خۆت بەچی ئەزانی واللهی لە پێش چاومان زەعیفی بچووکی بچووکی سووکی لە تۆ کەمتر نییە چونکە بەرامبەر دینی خوا وەستاویتەوە ئەمڕۆ یاسبەیش بەرهەمی خۆت وەردەگری بزانە خوای گەورە چیت پێ دەکا ئەمڕۆ یاسبەی بزانە چیت پێ دەکا زۆر لە تۆ بە دەسەڵاتتر خوای گەورە لە ناوی بردن لوتی شکاندن ئێستا تۆ بەرامبەر دینی خوا وەستاویتەوە جا براکانم لە هەموو چین و توێژەکاندا ئەو گەندەڵیە هەیە بەڵام لعلهم يرجعون دەگەڕێنەوە بەلای خوای گەورە نا ئەمن بۆچی ئەم ئاەتەم باس کرد کاکم دەڵێ وەڵا فتوایەکی سەخیفە کە بڵێ حیزبایەتی دروست نییە وا دەزانێ بە حیزبایەتی وەزعەکەم بۆ دەگۆڕێ کاکی من دەزانی وەکو چی وایە بە حیزبایەتی کەسێک ژەهر خواردوو کراوە ئێستا وەزعی تێک چووە لەو لاوە ژەهرێکی تری بۆ دێنن تۆ دەڵێ بابە وەڵڵاهی ئەوە ژەهرە بە کەڵک نایە بابە دە تۆ بڕۆ ئەگات لە وەزعی وە نیە زۆر وەزعی ناشڕ دەزانم برام وەزعی شڕە بەڵام ئەوەی تریش ژەهرێکی ترە ئەمە ژەهرە بەڵام بە شێوازێکی تر کاکە بۆ چارەسەر نابێ برای من بۆ چارەسەر نابێ کە وەزعمان وایە خوای گەورە پێمان دەفەرمێ لعلهم يرجعون بگەڕێنەوە بۆ لای خوا تەوبە بکەین ئەوە حەلە کەچی کاکم پێم دەڵێ نا کاکە دەبێ ئێمە حزبمان هەبێ ئەوجا کە حزبمان هەبوو ئەنداممان دەبێ ئینجا وا دەکەین خەڵک دەنگمان بۆ بدا ئینجا وردە وردە کورسیەکە لە بنی دەردێنین خۆمان دادەنیشین وەزعەکە یەکسەر دەبێتە سەردەمی محەممەدی مادی الله بەو خەوە دەبێ بژین وصلى الله وسلم على رسول الله بارك الله.